سەرۆکۆماری عێراق بە جانتایەکەوە کە پرۆژەیەکی تێدایە بۆ ئاشتەوایی ناوماڵی کوردی و عێراقی چەند ڕۆژێکە لە هەرێمی کوردستانە. لێرە و لەوێ گلەیی ئەوە دەکرێت کە سەرۆکۆمار وەک پێویست نەیتوانیوە دەسەڵاتەکانی خۆی بەکار بهێنێ. بەڵام ئەندامێکی سەکردایەتیەکێتی دەڵێت ئەو دەستورەی کە خودی فواد مەعسووم ڕۆڵی هەبووە لە نووسینەوەی دەسەڵاتێکی زۆری نەداوە بە سەرۆکۆمار. نایشارێتەوە ڕۆڵی سەرۆکۆمار لە ئێستادا گرنگ و کاریگەرە. دەستوور دەسەڵاتێکی زۆری نەداوە بە سەرۆکی کۆمار، بەڵام سەرۆکی کۆمار لە سیستمی سیاسی عێراقا کەسێکە نوێنەرایەتی هەموو عێراقەکات و نوێنەرایەتی گەلی عێراقەکات و لە هەمان کاتیشە بەرپرس نییە لە مەسەلەکان. ئەم ئەرچی ئەوەیە کە هەر ڕێککەوتنێک لە نێوان هەرێم و لەگەڵ بەغدا ئەبێت لە چوارچێوەی دەستوورە مادام بوو بە بڕیار ئەم ئەبێتە پارێزەری دەستور و پارێزەری ئەو بڕیارانی کە حکوومەت لەم بارەیەوە دەریەکات. سەرۆکۆماری عێراق لە دوای کۆبوونەوەی لەگەڵ بزوتنەوەی گۆڕان بە پرۆژەی دروستبوونی حکومەتی کاتی لە هەرێمی کوردستان هاتە دەرەوە. بەرپرسانی بزوتنەوەکەش دووپاتی دەکەنەوە: یەخستنی سیاسەت و هەڵوێسی لایەنەکانی کوردستان کارێکی لە پێشینەیە و دەبێت بخرێتە پێشینەی کارەکان. یەک هەڵوێسی و ڕێخستنەوەی ناوماڵی کوردی گرنگە بەتایبەتی لە کاتێکا کە ئەگەر وەفدێک بچێت سەردانی بەغا بکە، سەرۆکۆماری عێراق دیارەکە سەردانی بزوتنەوەی گۆڕانی کردووە و پرۆژەیەکیان بۆ چۆن پرۆژەکانی تەسلیم بە پارتی دیموکراتی کوردستان و بە یەکێتی و لە کەناڵەکانی ڕاگەیاندنیشەوە بڵاویان کردەوە بۆ خەڵک. ئەو پرۆژەیە پرۆژەیەکی هەمەلایەنە. تەنها یەک ڕۆژ پێش ڕووداوەکانی داگیرکردنی کەرکووک و ناوچە کوردستانەکانی دیکە لە 15 ئۆکتۆبەر سەرۆکۆماری عێراق لە دووکان بە پرۆژەیەکەوە لەگەڵ پارتی وێچێتی کۆبوویەوە کە دواتر پرۆژەکە سەرکەوتوو نەبوو. بەرپرسێکی پارتی لە سلێمانی گومانی هەیە ئەمجارەش سەردان و پلانەکانی سەرۆکۆماری عێراق سەرکەوتوو نەبێت. ماڵی کورد ئەگەر یەک بێ خاوەنی یەک خیتابی سیاسی بین، خاوەنی یەک بەرنامە بین، یەک ئەجەندا بین بەرامبەر بەغا، بەرامبەر وڵاتانی هەرمی، بەرامبەر ناوەندە نێودەوڵەتەکان، بە تەکید ئەمە پێگەی هەرمی کوردستان بەهێز دەکات. ئایا سەرۆکۆمار توانی وێتی پاسەوانی دەستوور بێ؟ بە تەکید نەخێر. ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی زۆربەی هەرە زۆری دەسەڵاتەکان لە عێراقدا لە لای سەرۆک وەزیرانە. کۆمەڵێک دەسەڵات لای سەرۆکۆمارەکە زیاتر تەشریفاتیە. وا بڕیارە ڕۆژی چوارشەممە سەردانەکەی سەرۆکۆماری عێراق کۆتایی پێبێت و ڕاوسەرنجی هەرێمی کوردستان و لایەنە سیاسیەکان لە چوارچێوەی پرۆژەیەکدا بگەیەنێتە بەرپرسانی حکوومەتی عێراق. کاروان ڕەحمان، کوردستان 24، سلێمانی.